ancora ma non so. Ah, ma ci pensi che è un cazzo. Ora è mai che qui. Ancora tanto la smorgerò, eh? Ah, vuoi tassù da mamma? هرم جان چیه؟ بله ما که یک دقیقه با پاتری سرخم با جا Mamma Sania! Vieni, vieni! La camera creduta. Ma se dai intorno. Azizian, se cane arwa. E lei tu niente. Fatta caffè o lei tu. Tu cosa fai a prendere? بنای خوای گورو میربان خوشویستان من عزیزان من لهر جگیکن سلاو رز من مهیبو هموتن استا شهری نیوان زاخو در بندی خان لانی و یاری گای شد محمود امام عزا بشوازه کی راستو خو لکنان در بندی خان در گوازینه و شرکو جبر لدانی فاولک با برجانی در بندی خان شرکو جبر شرکو جبر یا الله دور داخلی توا Thank you.
یاری که بردم یاری زنانی یاری در بندی خان پیکاتی سرکی یار نهی در بندی خان آجر احمد گل پارز یاری در بندی خان هردی آرام هرشک دور داخلی توا دانی کورنال لبرجاندی در بندی خان لدانی کورنال لبرجاندی در بندی خان کورنال شوانه کمال شیرکو جبر آرام قادر هاجر احمد یرزنان لدانه گود و دخلیته و توبکه لجر کنترولی گول پارزی زا خوده یعنی زا خوده پیکاده سرکی یعنی در بندی خانم رو هاجر احمد گول پارز آرام قادر هردی عزیز کورنگ عدنان شوانا شيركو هي من مصطفى محمد يا رجال شهيد محمود امام عزا كوكر نوي دنگو رنگ جواز كانه للاكيش صوزاك شهيد محمود امام عزا و امروش دمانه دود لجنگل سانکان جيانو دور لنا خوشکان جیان جاری کی دلتی کلبا یاری گاو تو بی ببینه ولی یاری گای شد محمودی ما معزا یاری زنان دبنی خان البانی لا بو برجان دی زاخو امرو هان دران در بندی خان شاویان لوی که سی خالی یاری که بدست بینن اخو دتوانن امروش در بندی خان سی خالی یارکا بدس بینت در بندی خان لم هفته دا لر ریز بندی سیم دا لا خولینا بی کردستان بورزی 2019 2020 پار سال شان در بندی خان لا ریز بندی چوارمی خولکا توانی بمینتو ام سال شوی زیاتر هولی زیاتر دا بو اوی که لا هولی پلی یکمی دا امرو در بندی خان میوانداری زاخوی کدو لیدانه کی فاول لبرجواندی زاخو بو سر گولی در بندی خان اخو دتوانه گول کرد هندران به جوش و خروش و دور دکریتا و در بچوید شرکو جبر نابشوان بردوام دلی بردوام نیاری کن هاگر عبدالله راهنری یعنی در بندی خان او راهنری که پر سال توانی استی کشی بیوینه لخولی نایبی کردستان در پیش کش که و هاگر عبدالله پر سال استی کشی زور بیوینه پیش کش کرد امسالش جاره گیتر دوی اوی وزنانیشی لپوس راهنری یعنی در بندی خان کشه اولام دو جار گرای او بو لده سوزی بو یعنی در بندی خان ارشک بو برجوان در بندی خان شوانه کمال هرشک هرشک با برجاندی زاخو نه دیو شوید هجار احمد گول پاریزی در بندی خان کنترولی توپکه دکار هجار احمد او گول پاریزی یعنی در بندی خان تا ام یاریه تا ام خولکه چوار یاریه لخولی نایبی کلسان دا هیچ گولکی لیتو مرنکرا اخو امرو
گۆڵەکەی ئەژار ئەحمەد دەهەرژێنرێت ئاخۆ ئەمڕۆ ئەژار ئەحمەد دەتوانێت ئەو مێژووی کە بنووسێتەوە ئەتوانێت نەوەت خولەکی تر گۆڵەکەی بەخاوێن پارێزەوە نازانین یاری بەردەوام لە چرکە بە چرکە خولەک بە خولکە دەکرێتە دەرەوە یاریگام یاریزان محەممەد بە هیوای سەلامەتی بۆ یاریزان محەممەد کە پێکانی هەیە یاریزانی یانی دەبەندی خان کۆڕنگ هەڵدانی لە شوانە کەمال یاریزانی زاخۆ یاریزان مەڕوان عەبدوڵڵا یاریزانی زاخۆ یاریەکە تا ئێستا هێرش بۆ سەر گۆڵی یەکتری بەردەوامە لە خولەکەکانی سەرەتای یاریەکەدان یاریەکی تا ئێستا یاریەکە بەردەوامە هاندەرێکی زۆر لەسەر پێشەکانی یاریەکەکان وەستاون وە میوانێکی زۆر لە دەرەوەی شارەکانی کوردستان شەوە هاتوون بۆ ئێرە وە میوانن و زۆر یاریش هاندەرێکی زۆر لە دەرەوە دێت بۆ بینینی ئەم یاریی نێو یاریەکە دەبخان کۆڕنگ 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 دەبچڕێت ئای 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 شێرکۆ جەبار شێرکۆ جەبار شێرکۆ جەبار دەڵێ یاریکەن نابژیوان دەڵێ یاریکەن هێرشێک دەبچێت یاریزانی دەبەندی خان مستەفا یاریزانی یاریزانە یەکەم یاری لەیانەی دەربەندی خان کە هێرشبەر مستەفا یاری دەکات تا ئێستا یاریەکە بەردەوامە هیچ گۆڵێک تۆمار نەکراوە خولەکی دەی یاریەکە تا ئێستا هیچ گۆڵێک تۆمار نەکراوە تا ئێستا هیچ گۆڵێک تۆمار نەکراوە ببورن خۆشەویستان لە ئەم جێگەیە زۆر جار وێنەکان دەجوڵێ بۆی بۆ سوێت بەرزی شوێنەکەیە ئەم جێگەیش تاسە بۆ کامێران ڕۆژنامەنووسەکان دانراوە ئێستاش خەڵات لە ناو هاندەراندا دابەش دەکرێت بۆ تیمی بۆ دەرەوە یاریگا هاندەران بە حەماسەوە هانیانەکان دەبن هاندەران چاوەڕوانی گۆڵن هاندەران دەیانەوێت گۆڵ بکەن هەڵدانی لێدانی هەڵدانی لا هەڵدانی لا بۆ بەژۆندی زاخۆ هەڵدانی لا بۆ بەژۆندی زاخۆ دەتوانێت خۆتانەوە شێری ئەم ڤیدیۆکەم بۆ ئەوەی زۆرتنی هاوڕێمان بکات لە دەرەوەی کوردستانیش داوای بینینی یاریەکەیان کردووە ئێمەش هەوڵ دەدەین بۆتان بگوازنەوە بە هیوای ئەوەی بتوانین کارێک بۆ ئێوە بکەین کە ئێوەش بێبەش نەبن وەک بینیمان هەفتەی پێش و هاندەرێکی دەبەری خان لە جێگەی خۆی دەوە لە شوێنی کەسابەتی خۆی دەوە بە حەماسەوە سەری یاری نێوان شێروانە و دەربەندی خان کە یاری دێربی گرمیان بوو ئەو بوو دەربەندی خان توانی بەڵێک گۆڵ یاریەکە بەدەوە سێ خاڵی گرنگی کراسیکۆی گرمیان بەدەست بێنێ ئێمەش بەڵێنمان داوە هەتا بتوانین بێبەشتان نەکەین و بە دەنگ و ڕەنگەوە یارەکانتان بۆ بگوازینەوە بەڵام بمانبورن لە هەر کەم و کورتێکیش ئێمەش ئەمانەوێت ئێوە بێبەش نەبن لە بینینی یاریەکان زاخۆ بەردەوامە بەڵێ هەڵدانە لاکە بۆ بەرژەوەی دەربەندی خان بوو شوانە کەمال کۆڕنگ هەژار ئەحمەد ئارام قادر مستەفا محەممەد پێکاتەی سەرەکی یانەی دەربەندی خان شوانە کەمال فاوڵێک بۆ بەرژەوەی دەربەندی خان
محمد لدانك محمد محمد او جول ناب شوان او جول ردكاتو ناب شوان جولك اجمار ناكت بوي فاولك ناب جوان بله یعنی در بندی خان توانی گول تو مارکا بلان اجمار نکا به اوی اوی که ناب جوان او گول رد کده و دیاره فاوا یارکا بردوامه یارکا بردوامه کلکی چوارده یارکه تا استا هیچ گل اکتو مار نکرا و یعنی در بندی خان بردوام ده هیرش کدنه با سر گولی زاخو و زاخوش با پیشانه و هیرش یلگر راوا با سر گولی در بندی خان بله ده بسرد هجار احمد هجار احمد تا استا هیچ گل اکتو مار نکرا و کلکی پانزه چوارده یارکه بله کورنگ هر دی بله هر شکی الگراوا یعنی هر زنانی زاخو امرو یعنی ویلا نیو یاری گای شید محمود آسر کوتن تو مگن خود تو آنن یا خود نه پاس سالش لم یاری گا داد تنها یکی آن تو آنی سکوتن تو مرکلا توابی یاری کانی یاری گای خود آلا خلی نه بگوسان یاری گای شید محمودی ماما عزال دانیک بالا دور داخل تو دور داخل تو کنترل دکید شرکو جبار شوان کمال دبست یاریزان نانی هدولام عدنان هردي ناب جوان بلا هریم برو آ، سعودی تو برو آ، هر که هتی بود تو برو آ برو. Come on, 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 come on
هندران خوشویست للاین هندران سرباختانی گروپی آریاکی و اوکوپانی کمیت خلاط ایتایبر امادکرا و بپرد شعرانی که حکمان لماره ما بودوا بوا بپرد خلاطی اکنی نشوانی کنیشیتی بایمان سرکوشی خلاطی زیاده سپلو ایتو کاکایی خوشویستان من بالای خولکی 19 یارکه تا استا هیچ گل تومار نکراوه خولکی 19 یارکه هیچ گل تومار نکراوه استا هیچ توپک نشه کنترولی یاری زنانی زا خودایا بنا و راست یاریگا ریزو خوشویستی من با توای بینران من لحر جگه اکن بالای لگاو پخشی کانال گیمرز چندین پیج و اکاونتی تیر پخشی دو بلان دیاره خوشویستان من تا مزروی بینین یارکن لکنه در بنیخانه و بای ایمش باو پری حماسیت و باو پری دلسوزی و هولدین جوانترین دیمن و جوانترین باس و خواستی امیارتان بکن و کومنتاری یارکه دبینو سلاو ریز منه با هموتن لهر جگه که آلتانه لدانه فاول با برجان در بنیخان خوشحالم امروز دوتا کامنت و آماد انجامی را کن بنوسن. دانی گو. بله خوشحالم هندر این در بانی خان هانی آن که اند دن. امرو لی هریگایش این محمودی مامازا لخول که کانی بیسی هریگا تاستا هیچ گلک تو مار نگر و هندران به حماسه تو. بردوام استایش هندره که زور نام دور دخیطه و بودره و یاریگا حال دان ایلام اصلا زور زوم مکن بله امرول یارگیشت محمودی مامعزا دروش می بایکوت کنی کالای ترکیش آماجه پیدراوا لناو یارگیشت محمودی مامعزا دولا ورزشو لیره چندین دیمنی جوان چندین دروش می جوان لام یارگا دا دبین رید پر سالش هم لام یارگا دا کمپینک راگان دا بو گنجه گی در بندی خان بله تینس تنسو سروکیانی در بندی خانش لناو یاریگا دا لبردم هندران دا خلاتی با تیمی تنسی در بندی خانو چنی عزیزانی که لجوانی بو بله خوشویستانی حرکت بردوان با امسال سروکیانی در بندی خان که جمالی علی مینا امسال پوستی یعنی که گیدر دست تا امیاره پنجمیاریه که یعنی در بنی خان انجام داد تا استا در بنی خان هیچ دورانی کنیه تا استا هیچ گلی کنی نکرده تا که یعنی بالام امرو آخو گلی لذت کرد آخو سه خاله که لیور دگیرد نازنین کات ابریاره داد کات گیزور مال پیش ابوی ولام که کات که ابریاره داد در بنی خان بوتا جگی باسی تواوی روزنامه کن سر دیری تواوی حوالکانی سوشیال میدیا که با جوانکانی ام یعنی سرسام بون و هفته هفته پیشوش یعنی در بنی خان دربی گرمیان میوانی شروانه بو هندر اکی زور لگل یعنی که اندار روشت بون بویا کاتک
عام يعني قصد دقة هندرة جيزور يعني لا وق إيوه برز ناتو أنا بين ريال كبل لا سر كاركي و تشاوي لسي أنا كيدي خوش ويستي بو أنا كيدي وق بيني من تشندين كس ك بيني من دعوة أو كان ك عم يعني أنا تشاوي أنا سري بو بيبينن وأو كان جيك لا كاتي ولا فاولك بو برجوين در بني خان شوانا كمال فاولك بو برجوين در بني خان هالدانيك بو برجوين در بندي خان هالدانيك ليداني فاول بو برجوين در بندي خان يارزان محمد دجه دستر توپكا فاولك بو برجوين در بندي خان گول نا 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 نزيق بولاوي كا گول يكم بكاتو توري گول زاخو بجنه بلام بو دروي ياريغا بو دروي ياريغا خوشيستاني مجدتوان لاي خوتان و هم یاری لای خود تنها شرکت بایی که خوش ایستن من شاید نبید بینه ریم یاری بن فاول یک با برجان دی زخو اما جیم آوی که ایوش بیه بشن بلن بینی نرکن که باهای زور سخالی جانی من باهای سکس بیوی من باهای زور شیطا و بله نستایش دروش می بای کودی کالا ترکی لیلن هندران در بندی خانه و بز دکریتا و بلد هندر هندر منی خان دروش میکالای ترکی برز دکنه و همه شبه و کنکل اگل خمی روشلاتو همو جگه کن ایستش لگر هواری گرک دن بله و بایکوتی کالای ترکیش دروش میبالای کالای ترکیش دکریت شوانه کمال شوانه کمال یا یا او دور داخلی توا، دور داخلی توا. بر دوام میرش کدین، بله دبسوید، دبسوید. یار زنانی زاخو. همه سا جمهوریش گواز و جاجه جانه باید بایم حال دادین که با هوی اوی و چاوتن نسر یارکه یا جا بتوانین دیمانی هندران چند زور کرد با گواز ما پیش یارکش لایف من کردو که بین دیمانی هندران پیدا پیدا ده حد نهاری که گواز منو و تا بیشی دست هندران پیامی با بین رکان و با هندران بو پیش یارکه آرام قادر آرام قادر با دروی یارگا حال دانی لا حال دانی لا هالدان إلى عرام قادر هندران در بندي خان دي مني هندران در بندي خان يارك عبر دواما هندران در بندي خان سي خالي يارك هندر امرو دواء كان سي خالي يارك هندر دامن انجامي باشو وميشا انجامي باشو قولي دبيت هندر بحماسة و سي يارك دكار هرشک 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 او لجگه کی اسکار بو برجان در بندی خان لدانی گی فاول لجگه کی اجگار نزیگ لا گولی یعنی زخو اخو گوری توری گولی یعنی زخو ده هشم بید هندران حماسه تی هندرانی you
لدانی فاول بۆ بەرژەوەی دەربەندی خان لدانی فاول بۆ بەرژەوەی دەربەندی خان شوانە کەمال لێدانی فاولەکە شوانە کەمال دەچێتە سەر فاولەکە و ئاخۆ گۆڵ دەگایە خودنا هەندەران دەڵێن گۆڵە بەڵام دیمەنەکان دەبینین هەندەران دەڵێن گۆڵە شوانە کەمال لە جێگەیەکی نزیک بۆ سەر گۆڵی زەخۆ شوانە کەمال شوانە کەمال دەتوانێت بهێژێنێ شوانە کەمال بۆ دەرەوەی بەڵێم لێدانی گۆڵ لە بەرژەوەندی زەخۆ تۆپەکە چووە دەرەوەی یاریگا شوانە کەمال یاریزانێکی یانی دەربەندیخانەکە ئاستێکی بێوێنە پێشکەش دەکات وتەواوی یاریزانی دەربەندیخان بەو پەڕی حەماسیەت و دڵسۆزەوە وە لە نزیک هەندەرانیانەوە هەمیشە پێش یارەکان دەستوێک یارەکان بڵێنی ئەویان پێدەدن کە سەرکەوتنیان بۆ تۆمارکەن وا تۆ پێش ئەوەیە کە هیچ کەسێک ئەنجام و پێشبینیەکانی وەک ئەوەیە نییە کە ئێمە چاوەڕێ دەکەین بۆی گۆڕانکاری ڕوودەدات وە زۆر جار کاتەکان ئەوەی ماوە لە بەردەمانە بڕیا دەدا خۆچی دەتوانێت ئەمڕۆ سێخاڵی یارەکە بەدەست بێنێ یا خۆی بە یەکسانی کۆتایی دێ بۆ یارەکە بەردەوامە لە نێوان یاری زاخۆ و دەربەندی خان لە یاریگای شێخ مەحموودی مامەعەزا شێرکۆ جەبار مامەست بەڵێ شوانە کەمال یاریزان محەممەد یاریزان محەممەد محەممەد شوانە کەمال شوانە کەمال شوانە کەمال شوانە کەمال دەردەکرێت دەربەندی خان هێرش بۆ سەر گۆڵی زاخۆ دەست پێ کردووە دەربەندی خان هێرشی بۆ سەر گۆڵی دەربەندی زاخۆ دەست پێ کردووە دەربەندی خان ئەمڕۆ سێخاڵەکەی یاخۆ دەتوانێت سەکەوت بکرێت یاخۆ نا زاخۆ ئەمڕۆش لە یاریگای شێخ مەحموود ئیمام ئەعزا لە ناو ئاپەڕی هەندرانی دەربەندی خان میوانە هەندران بە یەک دەنگ هەمووان پێکەوە کۆڕنگ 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 هێرشەکان بەردەوام بۆ سەر گۆڵی زەخۆ بۆ سەر تۆڕی گۆڵی زەخۆ محەممەد محەممەد بۆ دەرەوەی یاریگا هەڵدانی لە هەڵدانی لە هەڵدانی لە بۆ بەرژەوەی دەربەندی خان کۆڕنگ محەممەد کۆڕنگ دەربەندی خان لە ئاستی ئەو هێرش بردنا خۆشی دەگێڕن چەپڵە لێ دەدەن خۆشی دەدەبرن بۆ ئەوەی یانەکانیش ئەم هەفتەیەش ناخۆش بکا بەڵێ دەبسرێت دەبسرێت
هرشک با یزنانی زخو یزنانی زخو هرشک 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 دابش و داش خلکی سیو پنجیارگه تاستا هیچ گل اکتومار نکرده خلکی سیو پنجیارگه تاستا هیچ گل اکتومار نکرده لیاری نیوان زخو در بندی خانده فاول جبار ارشکان بازر گولی یعنی زخو دستی پیکر دوا هان دران در بندی خان سرکوتینی اندوید هان درانی در بندی خان شرکو جبار شرکو جبار شوانه کمال شوانه کمال ارشک بازر گولی زخو شوانه کمال نه سیو هشتی آرگه تا استا هیچ گل اکتو مار نکراوه خوله کی سیو هشتی آرگه هیچ گل اکتو مار نکراوه شوانه شوانه بالا فاول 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 خلکی چلی یاره که هیچ گل اکتو مار نکراوه تا استا هیچ گل اکتو مار میوانی یعنی در بندی خان بو لناو آوی اوی که ناو جیوان با افساید اجماری کرد او گل اجمار نکرا بلام چندین هرش وسط گولی زخو لیدرا و بلام هیچ گل اکتو مار نکرا هاگر عبدالله و راینر از برزی که یعنی در بندی خان پاسالش انجام کی باشی بو یعنی که هبو که لیاریگه خویده تنها یک یاری دورانه بوله در یاریگه خوشی انجام کی باشی ها اخو گولا یا خود نه امرو لە خولی نایابی کوردستانە لە یاریگای شهید محمود امام عزا لە یاری نێوان زاخۆ و دەربەندی خان خولەکی 43 یارەکەیە کە دوو خولەک پێش کاتی زیادکراوی ماوە هیچ گۆڵێک تۆمار نەکراوە یاری نێوان زاخۆ و دەربەندی خان کە زاخۆ و دەربەندی خان لە زاخۆ لە دەلانەوە میوانی دەربەندی خانە ارشکی که با دبستان دبنی خان دبستوید دبستوید یادان زخو ارشک با سن بله یادان زخو اندران جوش و خروش اندران دبنی خان با سن یه زنانی خوان با اوی چپلو بزن اندکن با اوی گولان با تو مرکن انجام نه لیان دوید یعنی بید هم گوشن هنگ بگیرن با هنگیرانی بله آلدانی لابو بزن دی زخو نه فاول فاول بزن دی زخو بو بله کورنال بو برشان دی زخو لخوله که کانی کتایی گیمی یکم یاره که دن برشان دی زخو کورنال اک برزکریت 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 گول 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 زخو لخوله که کانی کتایی گیمی یکم در گول گیتو مار کردو زاخو گولی یەکەمی یارەکە لە خولەکەکانی کۆتایی گێم یەکەمدا تۆمار کرا لە خولەکی
شلو پنجی یاره کدا کله خلقگانی کوتای گیم یکم دابو زاخو توانی گول یکم تومات کا زاخو چن هرشگی کمی بو سر گول یعنی در بندی خانه مبلام توفی پی وای او بو کله خلقی کوتای دا کورنای کی بو زو گول یکم تو مارکل بلام امرو هندران و یزنان یعنی در بندی خان لا خولینا بکلسان دا امرو لا گیم یکمی یارکه کوتاییاتو زاخو لخولکی کوتایی دا گول یکمی تومار کرد گیم دومیش دگرنه لاتان به هیوایی یارکی پرچیز و پرتامو خواتان نگرد